بازارمان بازاری ڕۆڤیە نەحیر ڕۆڤیە سەر بە قەزای بەردەڕەشە سەر بە پارێزگای دهۆچشین بازارێکی جوانە و بازارێکی خۆشە و هەرزانترین بازاڕیشە لە پارێزگای دهۆک شتەکانمان جوانە شتەکانمانش ڕۆژانەیە سەردانمان دەکەن خەڵک ینی بازارەکە لە مستەوایکیەوە بەگرانیە بازارەکە زۆر هەرزانیشە و بەڕاستی ئێمە زۆر ئاز دەکەن ینی بەرهەمی خۆمانی هەبی لە ئەزستانیشدا ئاز دەکەن هەر یە خۆمانی هەبی چکە یە خۆمانی زۆر خۆسرا لۆدا و دەرمان و هەموو شتێک ینی نعمەتە بەڵام کاتی ئەو بیانیە دەکەوتن نامە لاشی دلۆمان ڕەوان دەکەن ینی ڕەسیدی ئەوەش دەیتە خواری ینی ڕەسیدی جوتیاریش دەیتە خوارێ